هاوڵاتیانی هەرێمی کوردستان ساڵێکی پڕ قەیران و دژواریان بە ڕێكرد. بەشێك لە هاوڵاتیانی پارێزگای هەڵەبجا دەربارەی قەیران و نامەتەکانی ساڵی 2021 قسە بۆ پەیام دەکەن. نەکە ساڵی 2021 ساڵەکان ئەمە ساڵ تا ساڵانی خۆزمان بە ساڵی پێشووتر جا قەیرانش بەدوای قەیرانە هەریەت زۆربەی قەیرانەکان بڵێن ئەوەی کە بڵێن تایەتی مەسەلەن بازێکی لە ئەستۆی حکوومەتە بازێکی لە ئەستۆی خۆشمانەوەکو خەڵکەکە وەکو میلەتەکە خۆ حەدیسی لەسەرە خی گەورێت خۆی ئەفەرمێ ئەبێت تۆڵێ خۆ خۆ چاکەی خۆت بەزەی میلەت خۆی بەزەی بخۆی بێتەوە خۆ لەناو خۆی خۆی چاکە خی گەورێت کارئاسانی بووکە بەڵام ئێمە لەناو خۆشمانە خۆخۆرین لەناو خۆشمانە یانی دەراوسی ئاگای لە دەراوسی نییە ئیتر قەیرانیش بڵێن قەیران نیە وڵا قەیرانەکان زۆرن قەیران نیە مەسەلەن نەبوونی سوتەمەند نیە نەبوونی کارەبایە تاڕادەیەك بڵێن ئەم شتانە قەیرانانە هەیە حکوومەتی هەرێم هیچ بەرنامەیەکی نەبوو بۆ ساڵی 2021 هیوادارم لە ساڵی 2022 ساڵێکی خۆشی و خێر و بەرەکەت بێ بۆ ئەم میلەتە بەڕاستی ئەم لافاوینە کارێکی گر لە ساڵی 2021 هیچ خۆشیەکمان نەدی لەم ساڵەیە هیوادارم لە ساڵی 2022 ساڵێکی خۆشی و ئارامی بێ بۆ خەڵکی هەرێمی کوردستان بەشێکی دیکە هاوڵاتیان بۆ ساڵی نوێی 2022 قسە دەکەن و دەڵێن گەشبین نین پێیان وایە ساڵ لە دوای ساڵ بارودۆخی ژیانی خەڵکی بەرەو باشبوون ناچێت و کاربەدەستانی هەرێم خۆشگوزەرانی بۆ هاوڵاتیانی هەرێم فەراهەم ناکەن وڵاهی هیوادارم لە 21 خراپتر نەبێ 22 ئەگەر ئەم حکومەتە لەسەر ئەم دەسەڵاتە لەسەر حکوم بێ 22 لە 21 خراپترێکە بێ ئەنی هیچ ئەمە لە چیتیانی ئەگەر ئەم حکومەتەی ئەمڕۆ دەست بەکار ئەم حکومەتە بەسا حکم بێ هیچ ئەمەلێک نییە ساڵی 2021 ساڵێکی پڕ قەیران و بەڕاستی نەهامەتی زۆر ڕێكردە ئەم میلەتە لە خنکان لە دەریای جا لە لافاوەکەی هەولێر ئەمە هەمووی ساڵێکی پڕ نەهامەتی بوو بەمان ئینشەڵا ساڵی 2022 هیوا خوازن کە ساڵێکی باشتر بێ هەرچەندە هیواکانمان زەعیفە بەس داوا لە خوای گەورە کەن ئەم ساڵ ساڵێکی باشتر بێ بۆ هەموو لایەکمان و وشکە ساڵی نەبێ و بارانێکی بە ڕەحمەت ببارێ و ساڵانی ڕابردوو دەیان قەیرانی دارایی و ئابووری و گرانبوونی شمەک و کاڵا و بێکاری و ناڕەزایەتی چین و توێژە جیاوازەکان بەرەوکی خەڵکیان گرت بەشێك لە هاوڵاتیانی ژیواخوازن ساڵی ئایندا بارودۆخ و قەیرانەکان بڕەوێنەوە ژیانی خەڵک گۆڕانی بەسەردابێت بە پێچەوانەوە بەشێکی زۆری هاوڵاتیان ئومێدیان بە چاکسازی حکوومەت نیە و بۆ ساڵی نوێش هەر گەشبین نین سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە